لە شاری سلێمانی پارکی هەواری شار هەیە خەڵکان ڕووی تێکەن بۆ بەسەربردنی کاتەکانیان و بۆ گەشتەکانی ئێوارانیان لە ڕۆژی هەینیە خەڵکێکی زۆر ڕۆ کاتە هەواری شار ئەگەر چالاکێکی تیابێ دوو جار دوو هێندەوەنە خەڵک ڕووی تێکە هەر لە هەواری شار شانۆی ڕۆمانی هەیە کە زۆر جار بۆ بۆنە هونەریەکان و کۆنسێرتەکان و مەراسیمەکانی دیکە بینیمانە بەڵام ئەم هەینیە چالاکێکی وەرزشی سەرنجڕاکێش لەوێ بەڕێوە چوو لە زاویەی سوور لە شاری سلێمانیەوە بیلال جەلال لە شانۆی ڕۆمانی لە شاری سلێمانی ڕۆژی هەینی چالاکیەکی وەرزشی شەڕکەرانی ناو قەفەس MMA بەڕێوە چوو لەو چالاکیەدا کە یاریزانانی کوردستان و عێراق و ئێران لە کێبڕکێدا بوون ڕوبەڕبوونەوەی بەهێز تایدا ئەنجامدرا پاڵەوانە کوردەکان لەگەڵ پاڵەوانەکانی ناوەڕاست و باشووری عێراق و هەروەها ئەو میوانانەشی کە لە ئێرانەوە هاتوون ڕوبەڕوو دەبوونەوە بە میوزیکی کوردی و بە جلی کوردی لەوێ بەشێک لە مەراسیمەکان و بەشێک لە چالاکیەکە زیاتر پەرەی پێدرا و بوو بە جێگەی سەرنجی ئامادەبوانی ئەوێ شانۆی ڕۆمانی لەم چالاکیە وەرزشەدا هاندەرێکی زۆری لە خۆی کۆکردەوە و دوجار یاریزانان لە کێشە جیاوازەکان ڕوبەڕووی یەکتر بوونەوە و کەشێکی جیاواز و سەرنجڕاکێشی بە شانۆی ڕۆمانی بەخشی بوو ئەو چالاکیەی MMA. یاریزانی ناوی سلێمانی بیلال جەلال